هێرش قادر زانیاری زیاتر دەخاتە ڕوو کە ڕاستەخۆ لە هەولێ و لەگەڵمانە هێرش سڵاو لێبێ خوێنکارێکەکەمەکان داوای چی دەکەن؟ بەڵام مەریوان لێسەدا و خوێنکارێکەکەمانە کە لەبەردەم پارێزگای هەولێرن و بڕیارە بە ڕێپێوان تاوەکو بەردەم ئەنجومەنی وەزیران بڕۆن کە چەند سەد مەترێک لێرەوە دوورە یاداشتێکیان پێ ئاراستەی ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستانی بکەن بە مەبەستی ئەوەی کە بەڕێنمایی لە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی دەرچووە هەر خوێندکارە لەسەر ئاستی زانکۆ و پەیمانگەکانی هەرێمی کوردستان پلەی یەکەم و دووەم و سێم بەدەست بێنێ ئەوە لە نێو بەشەکەی خۆیدا دادەمەزرێتەوە وەکو مەعیدوە لە نێو بەشەکەی خۆیان دادەمەزرێتەوە بەڵام تا ئێستام خوێندکارانە کە دەرچووی ساڵی 2014 بۆ 2015 ژمارەیان 1197 خوێندکارە دانەمەزراون بۆی ئەمە چەند جارێکە لە ماوەی ئەو کاتەوە کە تا ئێستا دەرچوون تا ئێستا چەند جارە خۆپیشاندان و گرتبوونەوەیان ئەنجام داوە بەڵام تا ئێستا وەکو خۆیان ئاماشی پێدەگەن دانەمەزراون و کەسگوێ لێ نەگرتوون من ئەسمە لای بەشێک لەو خوێندکارانە کە لێرێن بۆی لە زاری خۆیانەوە ورتن زانیارەکان وەرگرم ئێوە ئەمڕۆ بۆ هاتوون و لە چ شارێک هاتوون لە چەند شارەوە هاتوون بۆ ئەوەی کە داواکارەکەتان ئاراستەی ئەنجومی وەزیران بەڵێ ئێمە وەکو قوتابیانی دەرچی یەکەم و دووەم سێمەکانی سەر زانکۆ و پەیمانگەکانی هەرێمی کوردستان لە زۆربەی هەرە زۆری شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانەوە هاتووین بۆ ئێرە پێشی ئەوەی ئێمە گرتبوونەوە بکەین لە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بەدوای بکارەوەدا چووینە کە کتابی بۆ کوردین بۆ جاری دووەم و سێم ڕوانەی ئەنجومەنی وەزیرانی کردووە پەیوەندیمان کردووە بە ئەنجومەنی وەزیران ئەوان هیچ کاتێک ئامادە نەبوون لەگەڵ ئێمە دابنیشن ئەگەر ئەوان تەنها بۆ 5 دقیقە بۆ ماوەی دەدەقا لەگەڵ ئێمە دانیشتی ئێمە هیچ کات ئامادە نەبووین گرتبوونەوە بکەین لەو وەزعی کە ئێستا هەرێمی کوردستان تێیدایە داواکاریمان دامەزراندنمانە لە سەر وەزارەتی خوێندنی باڵا وەکو یەکەم و دووەم و سێیەمەکانی سەر زانکۆ و پەیمانگەکانی هەرێمی کوردستان نەخێر تەنها ئەوەندەی ئاگادار بم جەمعاتی پزیشکی پێم وابی ئەوان بەشەکیان دامەزراون پێم وانییە کەست کە لە هیچ زانکۆی پەیمانگایەک دامەزرابێ من ئەریوان ئەسمە لای یەکێکی دیکە لەو خوێندکارانەی کە لێرەیە ئێوە ژمارەتان چەند دەبێت کە ئەم دەرچوانە ژمارەتان چەندن لەسەر ئاستی هەرێمی کوردستان ژمارەی هەشت سێ پارێزگاکە 1197 کەسە زانکۆ و پەیمانگاکان کە بەڕاستی کێشەی ئێمە لەگەڵ وشەیەکە لە ناو کتابەکە ئەنجومەنی وەزیران کە ئەڵێت لەسەر بودجەی ساڵی 2016 دابمەزرێن کە ئێمە نووسینە پەرلەمان هیچ شتێک بە ناوی بودجەی 2016 وجودی نییە کەواتە بەم وشەیە بۆ ئێمە تەعدیل بکرێ قەرارێکی تایبەتمان بدەرێتە لە ئەنجومەنی وەزیران تاکو ئێمە پێدا بمەزرین ئەمڕۆ هیچ کێشەکان پێ بدەن بە ئەنجومەنی وەزیران داواکاریتان چییە بەڵێ دیارە ئێمە جاشت خۆمان حازر کردو و دەمانەوێت جەماعەتی ئەنجومەنی وەزیران لە دیوانی وەزارەت ببینین ئێوە لە تارێک و هاتووی دانشتی هەولێر یاخود لە شوێنەکانی دیکە چۆن بۆ ئەم گرتبوونەوەی من لە پێنجێنەوە هاتووم بە دڵنیایەوە لە سەرجەم شار و شارۆچیەکانی کوردستانەوە کە خوێندکاری ئەوە ئیلمان هەبێ هاتوون بۆ ئەم گرتبوونەوەی کە داواکردنی مافی خۆمانە ویستم یەکێ لە قسەکانی کاگرەباس کە باسی ئەوەی کرد لە پەرلەمانە بزەبت لە پەرلەمانە بودجە دەرەچێ میلاکی ساڵانە دەرەچێ بەڵام ئێستا شتێک نییە بەناوی پەرلەمانەوە هەتاوەکو میلاکی لێ دەرچێ لە کتابی ئەمەش نووسراوە لەسەر میلاکی 2016 کەواتە ئەیە میلاکە کەی دەرەچێ کە 2016 و 2017 تەواو بوو یان چ کاتێکی تر چی دەکەن داواکارەکەتان ئاراستێکی یەکەن ئەگەر میلاک نەبێت بە پێوی ئەرسایەکە دەرچووە لە وەزارەتی خوێندنی باڵا دەبێت بە پێی میلاکی 2016 ئەگەر ئەو میلاکە نەبێت چ داواکارێکی تر دانەبێت داواکاری ئێمە ئەوەیە گۆڕانکاری لەو بڕگەیەدا بکرێت لەو فەقەرەیە کە باسی ئێوەکە لەسەر میلاکی 2016 چونکە ئەگەر ئەو فەقەرەیە نەگۆڕیە ئێمە چاوەمان بەدامەزران ناکەوێت جارێ پێم بڵێ میلاکی 2014 15 لەکوێ تا 16 دابدرێ جگە لە ساڵی 2014-15 هیچ خوێندکاری ساڵەکانی دیکەتان تێدا بوورە ئەوەکەی وەگەر ئەمە ئەگەر بین لە ساڵی بردووە ئەوانی دوو ساڵەکەی پێش ئەمە لە شوێنی مەدامەزراون بەڵام ئێمە ئێستا بە بیانی ئەوەی کەوا حکوومەت تووشی قەیران بووە ئێمە دەزانین ئەمە خوێندەواری خەریکی کولیین ئێمە نارێن ئێمە دابمەزێن لەسەر میلاک موچیەکی باشدامە ئێمە کرمان موچە نییە ئێمە ئەگەر تۆ ئەگەر بێت و سەیری سیبی هەر زانکۆکان بکەیت تەقدیمکردنی ماستەر دکتۆرا پێویستی بە دوو ساڵی دامەزراندنی ئەوەی دام و دەستگا حکوومیەکانە ئێمە کێشەمان ئەوە نییە دەزانین حکوومەت تووشی قەیران بووە پارە نییە کێشەمان بۆ ئەوەی ڕێژەی موچەکە نیە بەس مهم ئەو هەلی دامەزران ئەومان هەبێ تەقدیمکردن بۆ ماستەر لە زانکۆکان دیکە بەڵێ مەریوان کاژۆر لێ بوو ڕاو سەرنجی خوێندکارانە بوو کە لە ئێستادا لە بەردەم پارێزگای هەولێر و بڕیارە بچنە بەردەم ئەنجومەنی وەزیران و یاداشتەکە ڕاستی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بکەن بۆ ئەوەی وەکو خۆیان دەڵێ جۆرە داواکاریەکانیان بژیرێت بەڵێ مەریوان بەڵێ هێرش قادر پەیامنێرمان لە هەولێر سوپاس کە ناڕزایی ئەو خوێندکارانت بۆ گوات